ژوورەکەی دکتۆرە ڤیان ناوی سەرجەمە و کارمەندانەی تێدایە کە سەر بە وەزارەتی تەندروستی هەرێمی کوردستانن. ئێستا وان ئامادەن و بڕیاریانداوە بچنە بەغدا بۆ ئەوەی لەگەڵ بەرپرسانی عراق بگەنە ڕێککەوتن لەسەر پێدانی موچەی فەرمانبەرانی هەردوو وەزارەتی تەندروستی و پەروەردە. ئێمەوامان بینی کە جددیەت هەیە چکەسا نزیکەی دوجارە هەر ئەوروپی پەیوەندیان کردووە بۆ ئەوەی جەخت لەوە بکەنەوە کە ئێمە پێنجشەمە لەوێ ئامادە بین لە کۆبوونەوەکە کاژمێر دەونی و لە وەزارەتی پلاندانێنان عێراقی. ئێمەش وتمان کە ئێمە ئامادە دەبین و لستەکانیشمان ئامادەیە. پێشچوونی وەفتەکەی هەرێمی کوردستان لێژنەی پەروەردە و خوێندنی باڵا لە پەرلەمانی عراق گفتوگۆی زارەکیان لەگەڵ بەرپرسانی بەغدا کردووە. پێناچێتی چەنگاوێکی کردداری هەبێت. ئەمە جزئێکی بەسیتە، ئەگەر عبادی نیازی پاک بێت و بیەوێت چارەسەری وەزاکان بکا، ئەوەی کە لە موازنەی پار ساڵ ئێمە دەنگمان لەسەردا بوو، ئەوەی پێیوەستە بە مافی هەرێمی کوردستان لە بەشی پێشمەرگەش با بینێری بۆ هەرێمی کوردستان چ پەیوەندی بە جزئیاتی بەشی مامۆستایان و بەشی پزیشکان نییە، بەڵام بۆ وادەکە چونکە لە دوا کۆبوونەوەی سندوقی بانکی نێودەوڵەتی فشاریان خستووەتە سەر. وەزارەتی تەندروستی و پەروەردە با دوو وەزارەتی پڕ لە فەرمانبەر ناسراون لە هەرێمی کوردستان. بە پێیامارەکانیش هەردوو وەزارەتەکە زیاتر لە 210,000 فەرمانبەریان هەیە. هەر لە سەرەتای کارکردنەوە لەم هەنگاوە بەشێک لە بەرپرسانی کورد بەڕوونیەوەیان وێت کە ئەوان ئومێد لەسەر ئەمە هەڵناچنن، چونکە بەغدا ئێستا خۆی بێپارەیە و باوەڕشی بەوە نیە موچە بۆ فەرمانبەرانی هەرێم بنێرێت. سۆران کامەران، کوردستان 24، هەولێر.